ای هەروال شەروانێ بەهەنگێ سەرخوەبوونێ ناوێتەیە پیرۆز لەسەر زمانانێ بگیانێ بندەستان لە هەرتن دژی هەوالێ چەک و باوەری و سەنگەر و چیانی ای هەروالێ شەروانێ نرخاسێ بەرخوەدانێ ناوێتەیە پیرۆز بوویەستانە دلان برچی بوون و ئێشێ توت کشیدی چەندین ساڵێ تو شەردکی لە دژی بێژیانە تاڵ و دژوار ای هەڤانێ شەروانێ ئەگیدێ ئازادیێ ناوێتەیە پیرۆز بوویە هێڤیا گەلان هزر و باوەری و چەکتەکانیا ژیانەیە بەردەوامیاتە بۆشیناتە نیشانە سەرکەفتنەیە ای هەڤانێ شەروانێ فەرماندارێ رێیە ناوێتەیە پیرۆز di dîrokê nemayî jiyana kuşk û kesrên te bin kebir û navçiyanê ji navê